خۆشەویستانی سپۆرت مەگەزین ئەم کاتتان باش بێت بە هیوای کەشێکی ئارام و لەشێکی تەندروست و ئێمە ئەمڕۆ بە دیدارتان گەیشتینەوە لە نێو فیستیڤاڵی گۆڵ کە لە نێو کارگەی کلتوری سلێمانی کە بە کارگەی جگەرەکە ناسراوە لێرەدا دەزگای میدیایی کوردسات لە کەشێکی تەواو وەرزشیدا لە بەردەم گەورەترین شاشە و بە کوالیتێکی بەرز ژینگەیەکی تەواو وەرزشی بۆ ئێوە خوڵقاندووە تاوەکو ئێوە بتوانن بینەری یاریەکانی یۆرۆی 2024 بن و لەگەڵ ئەوەشدا لە ڕێی کەناڵێکی ناوخۆییەوە کە کوردسات سپۆرتە ئێوە دەتوانن بە کۆمێنتاری کوردی هەم گوێبیستی کۆمێنتەکان بن و هەمان کاتدا بینەری یاریەکان بن. ئەوەی کە دەمانەوێت باسی بکەین لە نێو فیستیڤاڵی گۆڵدا تەنها ئامانجمان ئەوە نییە تۆ تەماشای یاریەکان بکەی بەڵکو گۆڵی ئێمە ئەوەیە کە تۆ بتوانی چێژ ببینی لە خواردن و خواردنەوە بەتامەکان کە لێرەدا ئامادە کراون لەلایەن ئەو براندانەی کە بەشداری لە فیستیڤاڵی گۆڵ دەکەن یاخود کردویانە و ئەوان هەموو شەوێک خواردنی تازە و fresh ئامادەیە تۆ دەتوانی بێیت لێرەدا هەم دەمت بجوڵێ و هەم تەماشاش بکەیت و چێژ لە یاریەکان ببینی. ئەمڕۆش ئێمە لە سپۆرت ماگەزین هەوڵەدەین گفتوگۆی کۆمەڵێک بابەت یان دیوی بەشێکی تری وەرزش بکەین کە بێگومان دەزانم بەشێکی زۆرتان ئەوانەی کە تەماشای یاریەکان دەکەن ڕەنگە پرسیاری ئەوەتان لا دروست بێ ئاخۆ ئەم هەڵبژاردانە ئەو پاداشتانەی دەیاندرێتێ چەندە، یەکەم براوەکە با بڵێن ئەو بڕە پارەی کە وەری دەگرێ چۆنە، ناوبژیوانەکان بە هەمان شێوە چۆنن، ئەو جامە یان ئەو کاسەی کە هەیە تایبەتمەندیەکەی چییە، زیوی چییە، ناوی چییە، ئەمانە و کۆمەڵێک پرسیار. لەگەڵ ئەوەشدا بێگومان هونەرمەندێکی خۆشەویست، وەرزشکارێکی دێرین و یەکێک لە ئەگەر بێت و بڵێم یەکەم بێژەری وەرزشی کورد کە لەسەر شاشەی تەلەفزیۆنەکانی ئێمە بینیبێتمان ئەو بێژەرە ئیش مامۆستا عەبدولی حەمەجوانە کە ئێستا لە ستۆدیۆ لەگەڵمان میوانە بە خۆشحاڵیەوە کە گەورەمان دەکا و ئەمڕۆ دیوێکی تری ژیانی واتە بەدەر لە هونەر باسی وەرزشی لەگەڵاکەین و باسی ئەو ساتاناکەین کە لە نێو ستۆدیۆدا هاوشێوەی ئێمە ئاوا توانیوێتی ڕووماڵی وەرزش بکات. زۆر بەڕێز دانا میرزام لەگەڵدایە کە ئەو ئەمڕۆ ئەرکی کێشاوە بەشێکی زۆر لە داتا و زانیاریەکانیشی بە گرافیکەوە لەگەڵ خۆی هێناوە بە سوپاسەوە بێگومان دانا میرزا کە بەڕێزیان میدیاکاری وەرزشین و ئەمڕۆ وەڵامی داتا و ڕەقەمی ئەمە ئەداتەوە. زۆر زۆر بەخێر بێن کاک دانا تۆش بەخێر بێن. خێر بێن. مامۆستا عەبدول با لە تۆوە دەست پێ بکەم. چەند ساڵ بەر لە ئێستا تۆ لە ناو ستۆدیۆیەکی ئاوا شیکاری وەرزشیت کردووە یان هەواڵی وەرزشیت پێشکەش کردووە؟ من حەزەکەم هەندێک شتێک بڵێم لە بابەت وەرزشەوانێ. ساڵی 91 کە تەلەڤیزیۆنی گەلی کوردستان یەکەم تەلەڤیزیۆن بوو لەم پەخش پەخشێ کرد باشە لە ئازمەر پەخشێ کرد هاوڕێم عوسمان چواری هونەرمەند لە ماڵێوان ژنەکان ئامادە کرانە بۆ سەر سەر بەس پەخشیانەکە چیکە ناکە باشە ویستم بەرنامە باشە بەرنامە وەرزش بۆ نەیە هەم زۆر وەرزش وەکو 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 ئینسانێکی ئەو وەختی ئینسانێکی گەنج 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 دوو لە ئێستا گەنجتر لە ئێستا هەستام پەیوەندیم بە عوسمان چواری ڕەحمەتیەوە کرد عوسمان چواری هونەرمەند پێی وتم بەسەر چاو چوومە ئەو وەختە من دوو نادیە بوو نادی سلێمانی و نادی سیروان من ئەندامی نادی سیروان بووم چووم بۆ نادیەکان نادی سلێمانی چووم و سیروانی چووم بڕاتان چییە شتێکی وا بکەم زۆریان پێخۆش بوو واتە خۆت پێشنیارت کرد بەڵێ بەڵێ پێشنیاری خۆم بوو باش جا تەبعەن ئەو وەختە مامۆستای ڕزگار کەمال تەسویری بۆ کردین هەڵگورد ڕەحمی هەڵگورد عارف ئەو ئامادەیە کرد لەگە پێک و ئامادەمانە کرد بەرنامانە من ئامادەمە ئەمە بەخشمانەکە من بۆ چۆ بۆ سەرەوە جا کە ئەڵێی سەرەوە مەبەستت لە ئەزمڕ ئەزمەڕە چونکە ئەو کاتە بارەگای تەلەفزیۆنی گەلی کوردستان لە سەرەوە تازە تازە دروست کرابوو بەڵێ لە نوکتەکە شت لە نوکتە شتێک شتێکی خۆش نا با بجەربەوە بەڵێ من حەزم زۆر لە یاری وەرزش بوو زۆر زۆر وەرزش کارێکی باش خراپ نەبووم لە وەختەوە کادرێکی وەرزی باس باسکاری باسکەمە کرد ساڵی 68 تیپە تیپی هەڵۆ دروستکا تیپی هەڵۆ من ئەندامی تیپی هەڵۆ بوو باشە جا نوکتێکی خۆش جا کاتی خۆی جا نادێکی هەبوو کە نادی چوارباغ بوو یاریمان لەگەڵا بکەن لەگەڵ تیپی هەڵۆ مەلعەبەکە یاریمان کرد ئێمە دەرجە دەرجە دوو دەرجەک ئامادە نەبوون نەشا باشە ئێمە 20 خاڵە پێ 20 خاڵە پێشوانەوە بووین ئەوان دەرجە کات یەک یەک چۆن بناوانی خەریک بیست خەم بیدۆڕێن بەخۆرا حەزەکەم جا نوکتەیەکی حەزەکەم شتێکی کە باس کەم من باش 63 کە تەجەوی سلێمانی بوو باوکم سایەق بوو ئێستاش فەقر باوکمەوە کەم محەممەد جوانی سایەق چوینە بەغا بۆی کە ئیش لێرە نەما تەواو کە چوینە بەغا من لە چوومە مەکتەبی عەرەبی لە شاڵچیە لێ داغڵ بووم وەکو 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 خوێندکارێک لە سێ متەوەستە کە تەلەبە بووم کە هاتمەوە ئیجا هینەکەم برد. شەهادەم شەهادە بردە تەربیە و هەڵاتم مزای مدیر تەربیەم نەکردبوو کە چوومە کابرا کەرەوتی کاکە مزای مدیر تەربیە نەکردەوە چوو بە خۆم ئیمزام کرد برد بۆ سەر کابرەتی ڕۆشتو نەیزانی نەیزانی ئەخر سلێمانی 20 دقە زۆر ئەخم نابرد بۆ یەکە دقە برد بۆ سەر کابرەتی بەسەر چاو سا داوام کرد لەوێ مهمە بوو کە لەو مەکتەبە داوام کرد یاریکەرێکی بالی باسکە و بالە و تێزیشمە کرد یاریکەرە باشەکانی ئەو مەکتەبە بوو. مامۆستا هەموو یاریەکانت کردووە یان بە باسکە دەستت پێ کرد و لەوانەوە چووی بۆ یاریەکانی تر؟ بە باسکە بوو هەر باسکە. هەر باسکە. تۆپ نە تۆپی پێ نە بە حەیات تۆپی نەچوومە تۆپی پێ. وەک تەحکیم تەحکیم کردووە. تەحکیم کرد تەحکیم زۆر کرد تەحکیم بالە باسکە شەقم کردووە. بەس من ئەنجا سراک لە بین نادی سیۆن نادی سلێمانی سراکی زۆر خراپە بوو. سراکی ململانێکی خراپە بوو. من مامۆستا نۆزاد ئیسماعیل حەقی کە مامۆستا مدیری مەسوولی ئەو نادی سیروانە بوو چون نادی حەزم نادی سیروان بوو ئێتر کە نادی مهم من شەڕ نادیم ناکرد مشکلی نادیم نەبوو نادی هەچ نادیە بەڵام بەڕاستی غەدرێکی گەورە من نۆزا نۆزاد کرا وازی لە نادی هێنا کە ئەو نادیە گەورە ئەو دروستی کرد لەگەڵ سەڵاح عیسام عیسام لەگەڵ بەڵێ ئەوان وەرزشکارە کۆنەکان باسەکەم زۆر باش بەڵێ جامە قسەی ترمان نەمێنێ مامۆستا بەسەراتی ترمان نەزانم ماوە و کاتی ئیشکردن و کارکردن و چی بکەم هیچم نەوتەوە زاڵمە منەکە ئینشەڵا مامۆستا گیان زۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین کە ئەمڕۆ لێرەی خۆشحاڵ کاک دانا با بینە لای جەنابت بابەتی دارایی یۆرۆ یەکێکە لەو بابەتانەی کە من ئەزانم زۆر کەس هەر بیریشی لێ نەکردووە هەر بۆی گرنگە یەکەم ببینێ و دووەم ببینێ و سێیەم ببینێ و چوارەم ببینێ بەڵام بۆ خۆی کاتێک کە پاڵەوانێتیی ئاوا دائەڕێژرێتەوە پێشتر لە ڕووە دارایەکەوە باسی لێواکرێ وانیە؟ بێگومان. چۆن چۆنی باسی لێواکرێ چۆن دائەڕێژرێ بەپێی ئەو وڵاتانەی کە بۆ نمونە یۆرۆی تیا ئەنجام ئەدرێ باس لەواکرێ وڵاتێکی وەکو ئەڵمانیا یا وڵاتێکی تر کە ئەم پاڵەوانێتیە ئەگرێتە خۆی دەرەقەتی دارایەکەی یەت ئینجا ئەیدرێتە یان مەرجەکان چین پێش ئەوەی باسی هەندێک ڕەقەم و داتا بکەین؟ سەرەتا زۆر سپاس بۆم دەرفەتە و سڵاو لە بینەرانی کورسات. هەموو پاڵاوانتێکی تۆپی پێ یعنی وەرزش بە عام بەڵام تۆپی پێ بە تایبەت هەمیشە دوو پاڵەوانێتی پێشتر یعنی هەشت ساڵ یاخود دە ساڵ پێشتر کە پاڵەوانتەکە ئەنجام بدرێت وڵاتی میوانداری پاڵەوانتیەکە دیاری دەکرێت ئەویش لە ڕێگای ململانێکێ لە بینی چەند دەوڵەتێک کە پرۆپۆزەلی خۆیان پێشکەش دەکەن بۆ ئەوەی میواندارێتی و پاڵەوانتیە بکەن. مشارەکە یانی بەڵێ. بێگومان ئەمەش بە کۆمەڵێک مەرج و ڕێنمایی و ڕێسای تایبەت بە یەکێتی تۆپی جیهانی بێت فیفا یان یەکێتی تۆپی ئەوروپا بێت یوفا بەڕێوە دەچێت. ئەو وڵاتەی کە پرۆپۆزەڵ تەقدیم دەکات بۆ ئەوەی میواندارێتی پاڵەوانتیەک بکە سەرەتا دەبێت لە ڕووی ژێرخانی وەرزشیەوە توانای لەخۆگرتنی یاریەکانی هەبێت ینی بەشی ئەوەندە یاریگای هەبێت کە یاریەکانی تێدا بەڕێ بچێت. ئەڵمانیا چۆن بوو لەمەیە؟ هاوشێوەی قەتەر بوو یان جیاواز بوو؟ ئەڵمانیا پێشتر بینی بوو. بەراورد ناکرێت لە بینی قەتەر و ئەڵمانیادا. یەک لەبەرەوەی ئەڵمانیای خاوەن شارستانیەتە لە مێژووی تۆپی پێ و خاوەن مێژووە لە تۆپی پێدا و چەندین ساڵە لەو وڵاتە پاڵاوانێتی بەڕێوە دەچێت، مۆندیالی تیادا بەڕێوە چووە، پاڵاوانتی یۆرۆی تیادا بەڕێوە چووە، خولی ئەو وڵاتە یەکێکە لە خولە هەرە بەهێزەکان لەسەر ئاستی جیهان و چەندان ئەستێرەی بەرهەم هێناوە لە تۆپی پێدا. جیاوازیەک لە بەینی قەتەر و ئەڵمانیاوە هەیە، قەتەر بەهێزی پارە لە ماوەیەکی کەمدا شاکارێکی پێشکەش کرد. یانی ئەڵێن جیاوازی قەتەر لەگەڵ ئەڵمانیا ئەوەیە قەتەر پارەی سەرف کرد خەرج کرد گوێی بەوە نەیا کە چەندی دەست ئەکەوێت نەخێر هیچ بەس ئەڵمانیا گوێی ئەیاتێ؟ بەڵێ بەڵێ چونکە یاسایەک هەیە لە لە تۆپی پێدا پێی دەوترێت یاسای خاوێن باش کە لە یاسای خاوێندا دەبێت داهاتت کەمتر نەبێت لە خەرجی یعنی ئێستا زۆرێک لە یانەکانی تۆپی پێ کە تووشی قەیرانی دارایی دەبن خەرجیان زیاترە لە داهاتیان. کاتێک تیپێک دەگاتە ئەو حاڵەتەی کە خەرجی زیاتر بێت لە داهات، بەپێی یاسا ڕێی پێ نادرێت بە ئارەزووی خۆی گرێبەست لەگەڵ یاریزانی گەورە بکات، وەکو ئەو دۆخەی ئێستا کە بەرشەلۆنە تێیدایە. بۆیە یاسایەک هەیە لە ئەوروپا ناهێڵێت تۆ بە ئارەزووی خۆت پارە سەرف بکەیت. سە زۆرێک لەو تیپانەی کە لە لە ڕێی سەرمایەدارەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە خاوەندارێتی دەکرێن، هەموویان لەژێر نەشتەری ئەو کێشەیەدان کە پارەیەکی زۆریان سەرف کردووە، داهاتیان کەمە. پاریس سان جێرمان کە قەتەر خاوەنیەتی، مانچستەر ستی کە ئیمارات خاوەنیەتی، نیوکاسڵ کە ئێستا سعودیا بۆتە خاوەنی. بۆیە یاسایەکی ئەم یاسای یاری خاوێنە بەسەر هەموو تۆپی پێدا گشتگیر دەبێت. بۆیە تۆ ناتوانی بە ئارەزووی خۆت پارە خەرج بکەی بەبێ ئەوەی بزانی کە چەندت دەست دەکەوێتەوە. بەڵام لە قەتەر ئەمە نەبوو. یەک لەبەرئەوەی یەکەم جار بوو لە مێژوودا پاڵەوانتێکی گەورە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بەڕێوە بچێت و قەتەر ئامادە نەبوو. یانی بیرمە مەسەلە ساڵی 2010 کە قەتەر مافی میوانداریکردنی مۆندیال 2022 وەرگرت یەکێک لە وڵاتانی کە زۆر زۆر تووڕە بوو ئەمریکا بوو و دواتر ئەمریکا هەستا بە شەڕێکی ئەلامی گەورە لە دژی جۆزف پلاتەر سەرۆکی ئەو کاتی فیفا و مەلەفە گەندەڵیەکانی هەڵدایەوە هەتا باس لە مردنی کرێکار ئەکرا لە دروستکردنی یاریگا ئەوە چۆن بەڵێ لە قەتەر یعنی ئەوە یەکێک نەبوو لە ڕەخنە گەورەکان یەکێک لە ڕەخنە زۆر گەورەکان کە لە قەتەر چونکە دەبوو زۆر بە خێرایی کار بکەن بۆی یاریگاکان دروست بکرێت چونکە یاریگاکانیان نەبوو ژێرخانی وەرزشی نەبوو قەتەر بەڵام بە بە قوتی پارە بە بەردەوامیشکردن بە زۆریشکردن توانی کە تا کاتی مۆندیال یاریگاکان ئامادە بکات و کرێکارێکی زۆر زۆر مردوون یعنی باس لە بین نزیکی 10 بۆ 15 هزار کرێکار دەکرێت کە مردوون لەو ماوەیەدا کە لە قەتەڕیش کرا بەڵام شتێک هەیە کە ئەوەی دەگەێت قەتەر لەبەرەوەی زۆر مجامەلی میدیا گەورەکانی کردو ڕۆژنامە نووسە گەورەکانەوەە ئەم شتیان پەردەپۆش کرد بۆیە ناکرێ من بەراوردی نێوان ئەڵمانیا بکەن لەگەڵ قەتەر لە ئەڵمانیا ئەمە دووبارە نابێتەوە لە ئەڵمانیا ئەم شتی وا نابێت و دووبارەش ناتوانانی بیشاریتەوە ناشتوانانی باشە باسی هەندێک بابەتی دارایی بکەی مامەسا عبدولیانی زۆر کەس بەس تەماشای یاریەکانەکە وەڵام ئێستا هەر سەر یاریەکەم وانە بەڵام پاریش دوای تا پار دوای سەر یاریم کرد تا پاریش ئێستا متابعە ناکەی ناتوان ناتوانێت تەمەن درێژ مناڵەکان سە کوڕەکان سەیرەکەن ماجین بە ئەوان سەیرەکەن خۆ منی سەویستە پرسیارەکەم بڵام هاندەری چ هەڵبژاردەیەکی لێ وەڵا ڕیال مەدرید ڕیال مەدرید یانەیە لەناو ئەم یۆرۆیان نییە هەڵبژاردەکە پرتغال بۆ پرتغال پرتغال یاری بۆ ڕۆناڵدۆی تای بۆ حەزم لێ دیارە دیارە جمهوری کریستیانۆ میلەتە لەوە حەزم لە ڕۆناڵدۆیە هەر حەزی لێ نییە من دایمن کە کاتی خۆی زۆر حەزم لە یاری بوو باش هەموو یاری مەکرد کاتی خۆی کە بەرازیل دۆڕانی زۆرم پێ خۆش بوو پێم خۆی بەرازیل بە ئەڵمانیا دۆڕان زۆرم پێ خۆش بوو بۆ فەرتە نە ماڵی ئەمە ئەتم مناڵەکەم موشای بەرازیلن جای ئێوە هەرچی هەرچی لەگە بەرازیل مشەجی خێر ئێستاش بۆم بەدەنگ بەرازیلەوە برا بۆ بەرازیل بوو بە قوتێکی گەورە لە عالەم ئەزانی یاریکی باشێک یاریکەری باش تیاکەوت ئیستا یاریکەرەکانی ڕیال مەدرید نزیک بەرازیلین بەس ڕۆناڵدۆ بۆ چی جلی کوردی لەبەر کردووە زۆرم پێ خۆش بوو کە لە تورکیای بردەوانێت داوای لە بردنەکەم کە زۆرم پێ خۆش بوو زۆر زۆر سێ گۆلی تورکیا کرد ئەوم سێر کردووە. کەواتە سێیەم یاری ئاخر کرد باشە مامۆستا وەڵا با پرسیارێک پێش ئەوەی بچمە لای ئامارەکانی کاک دانا کە ئامادەی کردووە بەڕاستی ئەبێت ئەستێرەت خۆش نەوێ یعنی بۆ نمونە منێک کە هاندەری سەرسەختی میسیم بەڕاستی ئەبێ ڕقیشم لە کریستیانۆ بێ لە کاتێک ئەویش یاریزانێکە وەکو ئەو ئەمە ئاساییە لە هاندەریە طبیعیە زۆر طبیعیە کاک دانا تۆش ئەگەر ویستت ئەتوانی بەشدار بی لەم بابەتانە خوا لە ئاسلای لای بەعزی کەسی ئاسایی نییە بەدەن من ئاساییە ئەڵێن ڕۆناڵدۆ بۆچی حەزم لە یاری ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ یەکەم نازانم یاری یاری یاریکەرێکی زۆر بەتوانایە زۆر بەتوانایە بە ساحبن چەند ساڵی بطولاتی عالم بطولاتی ئەوروپا تۆپ تۆپ تۆپەکان نا دوو ساڵ ڕۆژ ڕۆناڵدۆی گوتم باسکەم میسی وەری گرتووە سال میسی وەری دەگرم ساڵی میسی وەری دەگرم میسی یاریش ناکەم دای لە بردنەکەم دا برادەرێک بڵێ دای لە بردن ئەمە ئەڵێ قەزەم کوێ قەزەمی چە میسێ میسی ماڵە قەزەمی چی دنیاکە وەریان تۆ بڵێ چ ڕۆژە باش ئەمر کە بەسە مامۆستا کاوە چتە ناو یاریگاوە یان ئێستا بۆ نمونە چتە ناو یاریگایەکی باسکەوە ئەو شتانی کە بیری لێکەی تۆ چییە؟ ناڵێم من دەرجە زۆر باسی زۆر مهم نەبوو ناڵێم زۆر پیاوێکی زۆر زۆر مهم بووم بەڵام کادرێکی ماموو مامۆستا کاتی خۆی بوو مامۆستای وەرزش بووم هەر باشە تا ساڵی 91 مامۆستای وەرزش بوو 22 ساڵ مامۆستا بوو مامۆستای وەرزش دەرسی لە چالاکیە دیدەوانیەکانیش زۆر بەشداریت من ڕئیسی هەموو جەواری بە سلێمانی بوو بەڵێ بەڵێ چوومە تا سەدر مەجەر چووم زۆر شوێن چووم بۆی بۆی کە بۆی چوومەتە بابل چوومەتە هەموو شوێنەکان ڕۆچووم کەشافەی ڕئیس کەشافەی هەموو سلێمانی بوو پێیان جەوالە ڕئیس جەوالی هەموو سلێمانی بووم من من با با پێ بڵێم یاری یاری یاریزانی ناڵێم یاری ناڵێم یاریکەر ناڵێم یاریزان یاریکەرێکی خراپ نەبوو باش بەس کاتی خۆی کە نەوەیەک ئەبینیم تەلەڤیزیۆنی کوردستان هەموو بەرنامە بەرنامەی وەرزشیان زۆر پێم ناخۆش بوو حەزم بن کە چی هەڵگورد تێبێ خۆش تەقدیمی کرد با وازم بێنە تا نوکتێکی خۆشم بەڕحمی هەڵگورد عارف ماڵەوان تەجیلمانە کرد. بەتانیان بەتانیان بەتانی بەتانی پشتۆ بەتەم باگڕان بەتانی بۆ زانی وەی دەنگەکە کۆنترۆڵ بێ بەتانی با بەتانیمان دانا ئەزانین بەتانیان بۆی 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 تۆزە پشتمان عەلەقە دیار بێ جا من ئەچووم بۆ ماڵێکە بوو ئاریەلی بەرزی ئاریەکە زۆر بەرز بوو ئەچووم لەوێ هینم تەجیلە کرد ڕازی بێ سوار تەجیلە کرد ڕازی بێ سوار مۆید بەدیم تەجیلە کرد مۆید بەدی یەکێ لە یەکێکە لە مقدم بەرنامەی وەرزشی زۆر بەقوەت بوو ئەوان وێنا تەقدیم مەکرد بە خۆم ئیتر لە خۆمان شوان ئەمە جا نوکتەی خۆ کاتی خۆی باش کاسی خۆشە مامۆستا شتێک نوکتەیەکی پێ ئەوە زۆر کاسی عالم بوو عەباس عەبدولڕەزاق تازە تەلەڤیزیۆن هاتبوو جامیعی جامیعی سەر جامیعی سلێمانی سانە کرابوانێ تەلەڤیزیۆن گەلی کورد ئەوێ کاتێ منیان بانگ کرد وتیان ئەبی کاک باز بەقەب لە نوکتێکی خۆش من چیم گێڕایە باشە باسی مدەڕیبەکە ئەڵمانی باسی مدەڕیبی کۆن مەکرد لە تازەکە بکەم با عەباس جان ناتوانم بە خاتری خوا تەقدیم بەرنامە لە خۆم بە فارسی جۆم لەوە گرت بە کوردی خۆشەما بێگە تۆ باسی کۆنەکە دەکەرەوەی ژەری تازەکەی بێ تا من دوایەوە دوای مؤەید کاک ئومێد بەڵێ ئومێد بوو دوای بەرنامە جا جا دوایەوە ڕزگار بۆ ڕزگار ڕزگار بەداخ وازی نە ڕزگار ئەفسەرێکی زۆر باش بوو چەند مقابلاتمان چی تەلەڤیزیۆنیمان هەیە مقابلای تەلەڤیزیۆنیمان کردو ئەگەر کۆمەڵێک هونەرمەندی وەرزشکاری و کاتە ئەڵێم هونەرمەند وەرزشکاری و کاتە جا بەڕاستی وەرزش و جا نوکتێکی زۆر خۆشە بەوە جەرمەوە دای خۆی نابێ یا کە حەکەمی یاری بوو عەیبە حەکەم بێ چێ بڵێ لە سانەوی پرۆڤەی پرۆڤەی بە سەحیمان هەبوو نەوەرز کردم بە جێ بێش تا وەڵا من مەسرەحەکە حەکەمی ما بێش کە خۆم چوومە پرۆڤە مامۆستا دوایان پرسیاری دەی ترمان باش هەبێ لە ئەمر بەینی بە لە قوربان بەینی بچی هونەر و وەرزش خوا وازە هەن هونەر بێ واز ناچم بەلای هونەرە ئەوە هونەر وەرزش کامێ خۆشە نا من حەزەکەم بزانم هەڵسەنگاندنێک لەم بەینە بەس دوای وەڵام بە ئەمرکە ئێستا نا باشە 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 ئەمرکە با دەی بچینە لای پاداشتە داراییەکانی با بڕۆ یۆرۆی لای ئەوە 2000 باشتر کاک و گەنجە شیلێکی بەرچی بێنێ بنایزە بچانە بە قورئان دەی فەرموو مامۆستا گیان تۆ جێگەی شانازیت بە بەڕاستی قوربانی ئەوە من هەندێک ئامار کە بەڕاستی کاک دانار خۆشی ئامادەی کردو دەستت خۆش بێت سپاس جا دەکەم. باسی بەشداری کردن هەر باشە. هەڵبژاردێک کە سەرکەوتووە 24 هەڵبژاردە سەرکەوتووە دوای پاش بەڵێ. تەسفیات ئەو بڕە پارەی کە ئەندرێت ئەگەر هاوکارانم بتوانن یەک یەک سلایدەکانمان بۆ ڕابگرن بۆی بتوانین قسەی لەسەر بکەین ئەو بڕە پاداشتە چییە ینی کە ئێستا بڕێک پارەم بینی یۆرۆی ئەمساڵ کە لە ئەڵمانیا ئەنجام دەدرێت چاوەڕوان دەکرێت لە بینی 2.7 تاکو 3 ملیار یۆرۆ داهاتی هەبێت لە بەسەرجەم بەعام یانی. بەعام بەس بۆ ئەڵمانیا بەس بۆ ئەڵمانیا کە باش. خستووە بەشێکی بۆ ئەڵمانیا بەشێکی بۆ یوفایا بەشێکی بۆ دابەش دەبێتەوە بەڵام ئەوەیە کە ئەم پاڵەوانێتیەکە ئەم ساڵ لە ئەڵمانیا ڕێک دەخرێت تەسەوڕ دەکرێت نزیکی 3 ملیار یۆرۆ داهاتی هەبێت باش یوفا هەموو پاڵەوانێتیەک بڕێک پارە دادەنێت بۆ پاداشتی ئەو هەڵبژاردانەی با کە هاوکارانم بەشداریان بتوان کردووە. لەسەر ئەمە ڕایگرن بۆمان باشە ئێ باشە بۆ پاداشتی هەڵبژاردەکان 331 ملیۆن یۆرۆ تەرخان کراوە کە یوفا دابەشی دەکات بەسەر هەڵبژاردە بەشداربووەکاندا 24 هەڵبژاردە بەسەر 24 هەڵبژاردەدا باش. بۆ پاڵاوتێکان هەر هەڵبژاردەیەک کە بەشداری دەکات هەر هەڵبژاردەیەک یانی ئەم 24 هەڵبژاردەیە کە گەشتوونەتە قۆناغی کۆمەڵەکانی یۆرۆی 2024 هەر هەڵبژاردەیەک 9 ملیۆن و point 25 ملیۆن یۆرۆ وەردەگرێت. واتە ئێستا ئەمە ئەمەی وەرگرتووە ئەمەی وەرگرتووە هەڵبژاردەیەک کە چووە بەشداری یۆرۆی کردووە هەر هەڵبژاردەیەک ئەم داهاتی وەرگرتووە ئەوەی وەرگرتووە هەر هەڵبژاردەیەک باشە دواتر بچینە قۆناغێکی پاداشتی کە هەیە کە هاوکاران بیخەنە سەر ئەگەر هاوکارانمان بتوانن بۆی دەبێتە دەستپێکردنی یاریەکان لە قۆناغی کۆمەڵەکاندا ئەم 24 هەڵبژاردەیە بەسەر هەشت کۆمەڵی چوار هەڵبژاردەیدا دابەش بوون لەوێ یاریکردن دەست پێ دەکات هەر هەڵبژاردێک لە قۆناغی کۆمەڵەکاندا سێ یاری دەکات هەر هەڵبژاردێک قۆناغی کۆمەڵەکان مەبەستت لە قۆناغی یەکەمە قۆناغی یەکەم ئەوە ئێستا کە ئەمە کە ئێستا بەڵێ، سێ یاری، وایە. چونکە لە قۆناغی کۆمەڵەکاندا هەر هەڵبژاردەیەک سێ یاری دەکات لە کۆمەڵی خۆیدا کێ زۆرترین خاڵ کۆ بکاتەوە دەربازی قۆناغی داهاتوو دەبێت ئەم 24 هەڵبژاردەیە لەسەر لە کۆمەڵەکانی خۆیاندا کە سێ یاری دەکەن بۆ هەر بردنەوەیەک هەر هەڵبژاردەیەک یاریەک بباتەوە یەک ملیۆن یۆرۆی دیکە پاداشت وەردەگرێت جگە لەو پارەی کە پێشتر وەری کە پێشتر وەری گرتووە واتە ئەگەر بازرگانیەکی زۆر یەکسان بێ باشیش یەکی 500 هەزار یۆرۆ وەردەگرێت ئەها ئەگەر بە یەکسانی بە یەکسانی بەڵێ باشە بۆن هەڵبژاردە هەیە. هەر سێ یاریەکە ئەباتەوە هەیە دوو یاری ئەباتەوە یاریەک تەعادول لە بێیان ئەدۆڕێت بەڵام بۆ بردنەوە لە قۆناغی کۆمەڵەکان یەک ملیۆن یۆرۆ باش. دانراوە یەکسانبوونیش 500 هەزار کە یۆرۆ. ئەچین بۆ قۆناغی شانزە ئەچینە چۆنە؟ قۆناغی شانزە هەشتی هەشت بەرامبەر بە هەشت. هەشت دەرە. هەشتی عەفو دوانزە تیپ ئەمێنەوە کە یەکەم و دووەم سەردەکەون لەگەڵ چوار باشترین سێیەم. باش. چوار باشترین سێیەم لەو لە هەشت تیپ چوار باشترین سێیەم دەمێنەوە قۆناغی شانزە پێک دێنن. باش. لە قۆناغی شانزە بۆ بردنەوە لەوێ یەکسانبوونی تێدا نییە. ئەبێ یان بردنەوە پەنارتیات یان و دۆڕانە. یا بدۆ یا بدۆڕ یا بێتەوە وایە. بەڵێ. ئەخیر ئەخیر ڕای کاتی وایە. زیادکراو و پێی پەنارتیاتیشی دەگوترێ دێ. قۆناغی کرانە دەرەوە. باش. لە قۆناغی شانزە بۆ هەر بردنەوەیەک یەک point پێنج ملیۆن یۆرۆ پاداشت وەردەگری. یەک ملیۆن و نیو یۆرۆ وەرەگرێت. یۆرۆ وەردەگری. ئەگەر بە پەنارتیاتیش کۆتایی بێت؟ بە پەنارتیات بە هەر شێوازێک بێت. باشە. چونکە گرنگ ئەم بردنەوەیە. یارییە ئەبێ یەکلا ببێتەوە، یەک تیپ ئەمێنێتەوە ئەگاتە قۆناغی هەشت. بۆیە وتم بە پەنارتیات چونکە هەندێک ساڵ کۆن کاتی خۆی وابزانم شێرۆخەتیشی تیا بووە. ئەوم بیستووە حەکەم نازانم حەکەم ڕاستە یان شێرۆخەتەکە حەکەم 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 شێرۆخەتی لەسەر کردووە تا بزانە حەکەم کام تیپە شێرۆخەت باتەوە دەکا یان کام نەبات. گۆڵە دەیە ئەو وانیە؟ حەکەمێکا وایە. ئێ گەیشتن بە قۆناغی هەشت ئەوە ئەوانەی کە لە قۆناغی شانزە هەشتی بمێنەوە چنە قۆناغی هەشت هەشتیش دەرەکرێن بۆ ماڵەوە بۆ گەشتن ماڵ. بە قۆناغی هەشت دو ملیۆن و نیو. نیو یۆرۆ یۆرۆ وەردەگرن ئەو تیپانەی کە دەگەنە قۆناغی هەشت یەکی دو ملیۆن و نیو کە وەردەگرن یانی هەشتی بمێنەوە دو ملیۆن نیو وەردەگرن ئەمە هەمووی قۆناغ بە قۆناغ هەموو قۆناغ بەس بە یۆرۆ قۆناغ چێتە سەر حسابی بەڵێ بانقەکانی بەڵێ ئێ پارەکەش زیاکە قۆناغی پێش کۆتایی واتە چوار تیپە چوار مێنەوە تیپەکەی ئاری کە جان ئەم چوار سوالت تیپە خۆ یۆرۆ یونان یۆرۆ چەنەکە چەند چەند چوار ملیۆن دۆ ملیۆن وەڵای یەکێکمان هەیە محاسبێکی تقریبا باش ڕایستە لێکی باتەوە چەنە بە لە خودای لە زۆر دۆلار زۆر زیاترەکات ئەخە زۆر طبعا زۆر لە دۆلار دۆلار زۆر ملیۆن زیاترە دۆلار زیاترەکە وایە یۆرۆ تقریبی 5 زۆرترە ملیۆن دۆلارەکە زۆرە دەگات کاکە وایە نزیکی 5 ملیۆن دۆلارەکە داوای لە نزیکە بردنە بینەوە لێ داوای تداخلی بەعجام مداخلەش کە قەیچەکە نابێ قەیچێکە مامۆستا ئەبێ لا والله بالتاکید ئێ ئەو چوار تیپەی کە ئەگەنە قۆناغی پێش کۆتایی باشە یەکی چوار ملیۆن یۆرۆی دیکە وەردەگرن یعنی لە قۆناغی کۆمەڵەکان دواتر لە قۆناغی شانزە و دواتر لە قۆناغی هەشت و بۆ پێش کۆتایی ئەمە هەر داهاتەکانیان زیاتر دەکا و باشە هەڵبژاردانە یاری کۆتایی دەگەین یاری کۆتایی ئێ یاری کۆتایی بە تەنیا یاری کۆتایی سیانزە ملیۆن یۆرۆی بۆ تەرخان کراوە ئەوەی کە پلەی دووەم بەدەستێنێ یانی ئەدۆڕێت پێنج ملیۆن یۆرۆ وەردەگرێت. ئەوەی کە ئەڵێین پلەی دووەم وەردەگرێت مەبەستمان. دۆڕاوی یاری کۆتاییە. دۆڕاوی یاری کۆتایی و با وای دانێین یەکەم دووەم سێیەم چوارەم مەبەستت لە کامیانە چوارەم یان نا نا دووەم؟ لە چوارەمە دوو تیپ ئەگەنە یاری کۆتایی. کۆتایی ئەها. دوو تیپی کەش تەواو. تەواو. دوو تیپ ئەمێنێتەوە یاری کۆتایی. باشە. یاری کۆتایی یەکەم و دووەمە دۆڕاو عادەتەن پلەی دووەم وەردەگرێت. وایە. ئەوەی دووەم ئەبێت پێنج ملیۆن یۆرۆی پێدەدرێت، ئەوەی کە یەکەمیش دەبێت هەشت ملیۆن یۆرۆ تەنها لە یاری کۆتایی وەردەگرێت. سێیەم و چوارەم هیچ وەرناگرن؟ سێیەم و چوارەمی تێدا نییە. تیای نییە. نەخێر تێیدا نییە. بۆیە ململانێکان ئەونە سەختە بنەوە. بەڵێ بەڵێ. دواتر ئەو هەڵبژاردەیەی کە دەبێتە پاڵەوانی یۆرۆ، پاڵەوانی یۆرۆی 2024 بە کۆکردنەوەی پارە لە قۆناغی کۆمەڵەکان تا کۆتایی 28 ملیۆن و point 25 ملیۆن یۆرۆ وەردەگرێت، بەڵام بە مەرجێک لە قۆناغی کۆمەڵەکان هەر سێ یارییەکەی بردبێتەوە. کەواتە با لێرە یەک بوەستین بۆی تۆزە ڕوون بێت لای هاوڵاتی. لە قۆناغی کۆمەڵەکان ملیۆنێک و point 25 یۆرۆی وەرگرتوو وایە ئەگەر بردبێتیەوە. کە بەشداری کردووە نۆ point 25 وەرگرتووە. بەس سێ یاری بەشداری قۆناغی بەشداری کۆمەڵەکان. بەشداری کردن. بەشداری کردن نەک بردنەوە. ئا بردنەوە. سێ یاری قۆناغی کۆمەڵەکان. باشە. ملیۆن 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 سێ ملیۆن. براوە بێت لە هەرچی. ئەگەر براوە بێت. ئەگەر براوە بێت. قۆناغی شانزە یەک point پێنج ملیۆن یۆرۆیە. ئاها. قۆناغی هەشت دوو point پێنج ملیۆن. یانی ئەمە کۆ ئەکرێتەوە ئەکاتە 28 point 25؟ کۆ ئەکرێتەوە ئەکاتە 28 point 25 بەس بەو شەرتەی لە قۆناغی کۆمەڵەکان هەر سێ یاریەکەی بربێتەوە چونکە گەر یەکسانبوونی تێدا بێ 500 500 هەزار کەم دەکات گەر دۆڕاو بێت هیچ وەرناگرێت بەڵام بۆش یعنی ئەمە کۆی پاداشتی هەڵبژاردەی پاڵەوانە لەم یۆرۆیە کە 28.25 ملیۆن یۆرۆ دەباتەوە جگە لەوەی کە دەبێتە پاڵەوانی ئەوروپا. کێی تر کێی تر پارە وەرەگرێ نابژیوانیش پارە وەرەگرێ نابژیوانیش وانیە پارە وەرەگرێ ئەوەش زۆر کەس لانی کە پارە مدەڕی وەردەگرن پامۆ بەڵام هەموو پارە وەرەگرن. ئەوە جا ویستم پێش بچینە لای ناوبژیوانەکە مامۆستا زۆر ناوبژیوانی کردووە با بزانین زانیم مامۆستا هیچ چەند پارە وەرگرتووە لە نا ناوبژیوانی بەخوای چ من کە پارە بکرم بۆ پێنج پارەم وەرنەگرتووە ئێ دوای جا لێ بردن دوای لێ بردن دەکەم هونەرەکە باسی هونەرەکەم بێگومان هونەری بۆ هونەری پارەم وەرنەگرتووە ئیستا لە لە ئێران هەشتا نۆ فیلم ئاخر فیلم لە ئێران کردووە ئێ ئەگەر باشترین ئەکتەری ئێران. مادی پاکدل کاکە یەکێک سایکی دەرامەی سایکی بینی بێ شخصێتی تایە لەگەڵ دەورە بینی جا بە کوردەکە بە کوردی بە کوردی شەکرە شەقڕ بە کوردەکە لەم بردبووە دا لە بردێک تەبان بەڕاستی توانایکی باش لە ئێراندا سینەما سینەما ئێران زۆر پێشکەوتووە مەسەکیان خەریکە بە مەسەکیان پێشکەوترە جان تەلوین سەحەر مقابلی سەحەر مقابلێکی کردن باسی ئەوتی مەسح بۆ لایەوە پێشکەوتووە بۆ سینەما لای پێشکەوتووە کاتی خۆی ئینگلیس عراقی داگیرکرد ڕاست ئینگلیس مەسح بوو مەسحینا عراقەوانێ ئەمریکا ئێرانی داگیر ئەمریکا سینەمای بردە ئێران لەبەر ئێران دائیمەن ئیسا ماشاڵڵا مهرجانەکەن توان لە مەسایشا پێش ئێمان ناوەتەوە دای لە برد لەوە کەم قسانێک مو جا بۆیە پرسیارم لە تۆ کرد بەڵێ هەندێک داتای ئامادە کردو کاک دانا باسی ناوبژیوانەکە لەم یاریانەیە چەند وەرەگرێت بابزانین خۆر بەقەی تۆ ماندوو بووە لە ناو یاریەکی وەریشم وەرنەگرتووە وانە دەبازای ئەوان چەنان وەرگرتووە بەلاش حەلاج ئەچین بۆ ناوبژیوان قەت بەدوای چووی قەت بەدوای چوو وەکو خۆت وەکو ناوبژیوانێ بزانی ئەم ناوبژیوانە جیهانیانە چۆن وەرەگرن لە یاریەکانە با ئای کاکە ئەریە قسەی حەزەکەم بکەم کاتی خۆی یاری لەم شارە زۆر پێشکەوتوو بوو یاری زۆر زۆر پێشکەوتوو بوو بڕوا بڕواتە بێت تا ئیسا متەوەستەکان ناوەندەکان بەقەت لە منتەخەبی سا باش یاریەکان منتەخەب ئیسلامی سا باش یاریەکان وا نەبوو ئەو وەختە یاری یاریکە زۆر مستەواکی باشێ بوو مدەڕی مستەوای باشێ بوو ئێمە نا من نا من پیاوە بووم خۆم داغڵ کردو بە کوردەکەی باش بەس دەگەڵم کادر قەنەوە ناوم بە کادرێکی وەرزشی بووم هەر کادر بووم مشکلە نییە بەس بەڕاستی قەت جوان پرس پرسیمان وەرنەگرتووە قەت هیچ کە یاری یاری پرسی تیا وەرنەگیراوە ئەم یارە کێ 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 پارەی وەرەگرت کاسە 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 کا کاسە کاسە جشە خوشە ئەو ساڵە ساڵەکەی بە بەردەوە بە خۆیانەوە تەواو نەجاتمان دەبا بزانین ئەوان چەندیان وەرگرتووە باشە کاک دانا پاداشتی نابژیوانەکان چۆنن هەر ئەوانیش بەپێی قۆناغەکانن دەگۆڕێت چونکە یاریەکان سەرەتا ئاسانن دواتر قورس دەبن بۆ ناوبژیوانیش ئەرکێکی ئاسان نابێت ئێمە مەسر بۆ هەر یاریەک ناوبژیوانێکی سەرەکیمان هەیە کە لە ناو یاریگادا پێدەکرێت ناوبژیوانی سەرەکی دوو ناوبژیوانی یاریدەدەرمان هەیە یعنی ناوبژیوانی لاینەکانن نابژوانی چوارەم هەیە کە نووسینەکات ئەو داوای گۆڕینەکات گۆڕینی یاریزانەکانەکە کە ڕاهێنەر ئەڵێ یاریزانەکان بەدلەکەم لەگەڵ نابژوان لە ژووری ڤار ڤیددیۆی یاریدەری نابژیوان هەیە لە قۆناغ وەرەگرێ هەمووی ڤار ئەو حەکەمی ڤار بڵێ باڵێ لە یاری قۆناغی کۆمەڵەکان هەر نابژیوانێک نابژوانی سەرەکی 5هزار یۆرۆ وەردەگرێت بۆ بەڕێبردنی هەر یاریێک هەر یاریێک 5هزار یۆرۆ 90 خولەک یاری دوو هەڵبژاردە بەڕێوە بە 5هزار یۆرۆ وەردەگرێت باشە لەسەر ئەساسی چی ئەو ناوبژیوانانە دیاریەکرێن مامۆستا تۆش ئەگەر پێم پێم خۆش بێ باسی کێو بکرێت بۆ نمونە سێرەکی یاری نێوان فەڕەنسا و چوزانم با بڵێن ئەڵمانیایە کەچی ناوبژیوانەکە ئەکرێ فەڕەنسی بێ نازم لەسەر چ ئەساسێ لەسەر چ بنەمایەک ئەم ناوبژیوانانە دیاری کاکە ناوبژیوانە بە خۆرە ناچێ بۆ وڵاتە ئەچتە وڵاتە هەبێت پارەی سەفەری بۆ بکەن بێگومان ئینجا مانەی ئوتێلی خواردنی وچی بۆ کەن اینجا پاداشتی خۆشیەکەن نەم وایە وایە نازانم غەڵەت نەم تەواو دەیتە خۆ باسی تەواو هەم فیفا یەکێتی نێودەوڵەتی تۆپی پێ هەم یوفا بەشێکی تایبەتیان هەیە بە ناوبژیوان یعنی جگە لەوەی کە ساڵانە بۆ ڕێنمایی نوێ کە بڕیارێک دەدەن مەسەلەن ئەمساڵ بڕیار دەدەن ئۆفساید بەم شێوازە بێت یان بڕیار دەدەن ئەم حاڵەتە ببێ بە فاوڵ ئەم حاڵەتە نەبێ بە فاوڵ بەردەوام لە بەرەوپێشچووندان و بەردەوام خول دەکەنەوە بۆ ناوبژیوانەکان. ئیجا ناوبژیوانەکان لەوەی کە دەست پێ دەکەن تا چەند ساڵ کە بەردەوام ئەبن ئەزموون پەیدا دەکەن. باش. ئەوانە چاودێری دەکرێن. هەتا یارییەکە قورستر بێت ناوبژیوانێکی بۆ دادەنێن لە ڕووی کەسێتیەوە کەسێتیەکی بەهێزی هەبێت، خاوەن کۆنترۆڵ بێ بەسەر یارییەکەدا بەسەر یاریزانەکاندا و یاریزانی ناوبژیوانێکیش بێت زۆر زۆر کەم تووشی ڕەدفعل ببێت لەگەڵ. کاریزمای دەورە بینێ لە بێگومان دادوەریە. ئەی چۆن؟ فەرەنسا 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 فەرەنسای ناوبژیوان لە فەرەنسا زۆرە وایە فەرەنسا فەرەنسیەکان ئێستا ئیتاڵیا ڕاهێنەرێکی هەبوو ئەریگۆ ساکی یەکێکە لەو ڕاهێنەرانەی کە. هەموو یاریزان نەکەوەی کە نەیتوانی ڕخنێ لێشی ترساوە. کاریزمایەکی تایبەتی هەبوو لە ناو یاریگە. تایبەتی هەبوو. جا بێینەوە سەر باسی داهاتەکان هەر لە کۆمەڵەکان 5000 یۆرۆ سەرەکی 5000 یۆرۆ وەردەگرێت باشە لە قۆناغی کرانە دەرەوە یعنی قۆناغی 16 هەشت چوار تا کۆتایی 10هزار یۆرۆ وەردەگرێت باشە نابژانی لاینەکان و نابژانی چوارم لە قۆناغی کۆمەڵەکان 1500 یۆرۆ وەردەگرن بەڵام کە دەگەنە قۆناغی کرانە دەرەوە لێوە بۆ دوایی پاداشتەکان زیاد دەکات بۆ 2500 یۆرۆ. واتە لە قۆناغی کۆمەڵەکان 1500 وەرەگرن. 1500 یۆرۆ بەڵام لە چونکە قۆناغی قۆناغی کرانە دەرەوە کۆمەڵەکان خۆی یارییەکان زۆرن سێ یارییە یانی هەر هەڵبژاردەیەک سێ یارییەکە دیاری قۆناغی کۆمەڵەکان زۆرن بۆیە پاداشتەکەشی کەمترە لەبەر یارییەکانی زۆرترن باش. ڕەنگە نابژوانێک لەوێ بتوانێت سێ تا چوار یاری بەڕێوە ببات یعنی بەری بکەوێت بەڵام دواتر کەم دەبێتەوە. ناوبژیوانی ژووری ڤار کامە؟ ناوبژیوانی ژووری ڤار 3000 یۆرۆ وەردەگرێت بۆ هەر یارییەک. ڤار ئەوەیە کە ئێستا هاتوتە کایەوە کاتێک حاڵەتێک دروست دەبێت حەکەمی ناو بەڵێ ناتزانێت یعنی بزانێ ئەم حاڵەتە گومانی هەیە لە ڕێی headphone ەوە بەڵێ حەکەمی ژووری ڤار پێی دەڵێ حاڵەتێک هەیە یان ڕاستەخۆ پێی دەڵێت پەنارتیا گۆڵە ئۆفسایدە یان دەڵێت حاڵەتێک هەیە پێم باشە بچی سەیری کەیتەوە لە ڕێی شاشەکەەوە سەیری کاتەوە چونکە باش. بڕیاری کۆتایی دواجار لە دەستی ناوجیوانی سەرەکی ناو باش یاریەکە جا ئەمە موچەکەی وانیشمان زانی پاداشتەکەی وانیشمان زانی خەتەرە خەتەرە وانە مامۆستا خەتەرە کورەوەشمان بەراش کرد من ئەم شارە سەیرە بەلامەکە من دوای لە بردن دەکەم قەت ئیسا کاکە کە باس شتانەکە بەلام بە سەیرە سا پرتغال بۆ پرتغال حەزم پرتغال بیباتەوە بۆی ئەو ساڵ پرتغال یەکەم بوو یەکەمی یەکەمی هەموو یۆرۆ یۆرۆ ئەوروپا بوو وا بوو بەڵێ بە چەند ساڵ جار چوار ساڵ جار چوار ساڵ چوار ساڵ جارێک، جار 2016. پرتغال وە نییە ئێستا وایە. قوتەی نییە ڕاستە ڕۆناڵدۆ مۆناڵدۆ بەس گۆڵیشەکە یارمەتیشە بەس بە ئەوە نییە کە بتوانێت بیباتەوە ئەڵمانیا زۆر فرقێکی باشە کاتی خۆی فەرەنسا بوو لە بەرازیل فەرەنسا بەرازیلی بردەوە زمان وا بوو زمانی پلاتی 2006 بەڵێ بەڵێ بردیەوە هەردووکیان لێ بردەوە لە بەرازیلی بردەوە لە خۆشیە لە سامان کرا فەرتەنە ماڵی بە پێنا مناڵەکان پێیان ناخۆش بوو بکە لە خۆشا منە ئیتر وایە لە ڕووی دەروونیەوە بۆ ئەوانە زۆر خۆشە کابانەوە بۆ ئەوانەش تۆزێک دا نوکتەیەکی خۆش ئەحمەد مەقسود ئەحمەد مەقسود بە ڕەحمە بێ کۆچی دوای کرد ئەندامی کۆمەڵی جوانەکان بوو بەڵێ ئەو زۆر لەگە بەرازیلا زۆر مرتاح بوو ئەو شۆ بەرازیل بە پاس و پاسکە عەلی توانا بە ڕەحمە بێ چوومنە سپەر ماڵی دەستانم دەوڵ زۆرنالیان ئەو بابە واز بێن بۆ خاتری خوا ئەی دەینەوە مامۆستا جان هۆکار چییە وەرزش لە وڵاتی ئێمە ئاوهایە یعنی با پرسیارەکە بە شێوازێکی تر کەم عەبدولی حەمەجوان وەرزشکار بووە بەڵێ نەی ئەتوانی بە وەرزشکاری بگا بەو ناو و ناوبانگەی کە ئێستا هەیە بە ناوبانگی یان هونەر من ژیان بە دوو دوو شت لای منان زۆر مهم بووە دەی یەک هونەر دوو وەرزش دوو وێستگەر ژیانی من هەبوو یعنی یەکەم جار هونەر بۆ ئینجا وەرزش نەخێر وەرزش جا هونەر وەرزش هونەر ئێ لە پشت دەستم بۆ وەرزش کردووە کاکە با چونکە وتت ناوبژیوانیم بەجێ هێشت بۆ هونەر بۆ مەسرەحی ناوبژیوانی بەجێ مش چی بکەم کاکە کابرای موخریج لێ قبوڵ ناکردم وایە دەنەکەی قبوڵ ناکرد ئەبێ فرای پرۆڤەش کەوم ئەو وەخت سانی سلێک سانی و سانی سلێمان لە پرۆڤەکەمان لێ بوو ڕاست وەڵای بەڵام بەژێکی خۆم ڕۆشتم باش. خۆی مەمنوعە ڕاست. من مەم نابێت نابێت من کە حەکەم بووم نابێت حەک تحکیم بەجێڵێ بێگومان دای لێ بردن دەکەم ئەو قسانە شەکەم بۆ حساباتی نا نا تا ئەوە ئەزانی کەشەکار بۆ کاکە خۆشیە. عەلی جان دای لێ بردن دەکەم نا بۆ بە خوایە من ئیستا باسیان پارەم پارە قە نەمزانی بە پارە یاریەکەن بزانە بۆ وڵاتەکان یاریەکەن توزانم بۆ بە ڕۆحێکی وەرزشی باشە چەند خولەکێکمان ماوە پێم خۆشە ئەم چەند خولەکەش باسێکی جامەکەش بکەین ئەم جامانەی کە ئەیان بینین ئەمە جامی یۆرۆیە لە پشتی منەوە ئەیبینین جامەکە تر هەموو ساڵێک دیزاینێکی هەیە بۆ هەر یاریەک دیزاینێکی هەیە بەڵام کاک دانا با بێمە لای تۆ جامەکە چییە ینی خۆی لە بنەڕەت هەی ئەمە بۆ زیوە هی مۆندیال بۆ ئاڵتونە و پرسیاری خۆمە ئاڵتونە ناما ئاڵتون نییە زیوە بەڵام زیوە. زیوێکی تەبیعی نییە زیوی ستەرلینیە زیوە زیوە کە یعنی ئەی نزیکە لە ئاڵتون نرخێکی زۆر زۆر باش یعنی زۆر باشە بۆ ئەمە زیوی باشە زیوی لای ئێمە زیوی لام بەکەڵک ناوە زیوی زیوی ئەو ئەو زیوە زیوە ئەسڵیە بابە ئەسڵیەکەیە. زیوی ستەرلینیە هی ئەوان باشە. یعنی quality ەکەی و مادەکەی زۆر زۆر شتێکی باشە جا ئەمە لە 1960ەوە. کە یەکەم ساڵ بوو ئەم پاڵاوانێتیە بەڕێوە چوو، لەو کاتەوە هەر ئەم دیزاینە و هەر ئەم جامەیە. ئەگەر هاوکارانم بتوانن دیزاینی ناوی جامەکە جامەکەمان بۆ بخەنە سەر شاشە. باشە ناوی جامەکە چیە؟ ناوی هەیە هەموو ساڵێک؟ ناوی یەک ناوی یەک ناوی هەیە. باشە. ناوی ناوی جامەکە هێنری دیلۆنایە. هێنری دیلۆنای کابرایەکی فەڕەنسی بووە. ئەو دروستی کردووە. بەڵێ. نا ئەو سەرۆکی یەکێتی تۆپی پێی فەڕەنسا بوو. بەڵێ بەڵێ ئەوش ئەوش خۆش یەکەم سەرۆکی تۆپی پێی ئەوروپاشە و ئەو پێشنیازی بەڕێوەچوونی پاڵەوانتیەکی بۆ وڵاتانی ئەوروپا کردو کە ئێستا بۆتە جامی نەتەوەکانی ئەوروپا. هەرچەندە خۆی ساڵی 1955 کۆچ دوایی یەکات پێنج ساڵ دواتر پاڵەوانتەکە دەست پێ دەکات و پاڵەوانتەکە هیچ نابینێ بەڵام کە ئەو جامە دروست دەکەن ناوی لێ دەنێن هێنری دیلۆنای هەروەک وەفاک بۆ ڕێزێک بەڵێ کەسەکە ئەو جامی دروست کردو ئەم جامە بەرزیەکەی 68 سانتیمەترە پێشتر چل بوو دواتر زیاد زیاد کرد و نوسخە ئەسڵیەکە ناشدرێتە هەڵبژاردەی پاڵەوان. ئەی دانەیەکی کۆپی بۆ دروست دەکرێت. دانەیەکی کۆپی بۆ دروستەکە نەیدەنێ بەس نوسخە ئەسڵیە ئەسڵیە ئۆرجیناڵەکە نادەن. کێشی چەنە؟ کێشی هەشت کیلۆگرامە. هەشت کیلۆیە. هەشت کیلۆگرامە. باشە بۆچی ئەو کۆپیانە دەن؟ وەڵا زۆر بوو بە پرسیار لە لای من. لەبەرچی یەک چونکە هیچ ساڵێک هەبووە هەواڵێک ئێوە خۆتان لە بواری وەرزشان بازرگانی بەم جۆرە مەدالیانەوە بەس پێشتر چەند جار مەسەرن لە مۆندیال بە تایبەت جامەکانی بەڕازیل هەوڵی دزینی دراوە جامەکە بۆ ئەوەی قورسێتیەکیش بۆ پاڵاوانتەکە بمێنێتەوە شتەکان لە دەگەن نوسخە ئۆرجیناڵەکە ئەهێڵنەوە لای خۆی هەتا جامی جیهانیش هەروە نوسخە ئۆرجیناڵەکە نادەن بە هەڵبژاردەی پاڵەوان ئەگەر باسێکی ئەو مەدالیە هەڵبژاردەی پاڵەوان یعنی بە تاقمی ڕاهێنەران و یاریزانان و هەمووی لە 40 یاریزان پێک دێت 40 میداڵی بڕۆنز دەدرێت زیو دەدرێتە یەکەم دووەم 40 میداڵی زێڕ دەدرێتە تیپی یەکەم نابژیوانەکان دەستی نابژیوانی یاری کۆتایی خەڵات دەکرێت و دەشمێ باسی بلیتەکان بکەم ئەمساڵ کە پارێکی ینی نرخیان زۆر بوو ناو یاریگە بەڵێ بلیتی یاری کرانەوە یان یەکەم یاری لە بینی ئەڵمانیا و سکۆتلەندا لە 50 یۆرۆ تاکو 900 یۆرۆ دەستی پێکرد یاری کۆتایی لە 150 یۆرۆ تا نزیک 2000 یۆرۆش تێدەپەڕێنێت کڕاوە فرۆشراوە و هەر ناوە نرخی بەڵێ بەڵێ نەما لە بازاری ڕەشیش لەوا چێ نازانم وایە یەکێک بێ لە بازاری ڕەش بیکڕێتەوە زۆر بە گرانتر ڕاست خەڵکەیە لە کاتی خۆیان ئەیکڕێت ئەچێت لە بەردەم دەرگای ساحەکانە وەستێ ئەڵێ بلیتم هەیە بۆ فرۆشتنەوە مامۆستا بە 50 یۆرۆی کڕێ لە بەر دەرگای یاریگاکە وەستێ ئەڵێم بە 200 یۆرۆی فرۆشتم بە 300 400 یۆرۆ یەک چێ باشە بە تۆ من حەزم قسەی بکەم فەرموو فەرموو بۆ تو ئەو خوایە کاتی خۆی کاسێکیان نا بە ئێمە کاس لە مارەجانی مەکتەبەکانە و وەرمان گرتووە لە بتولەی بالەوەر بە چەقی هەوەرم گرتووە سێک ساڵ ساڵ دۆم لیان نەسەنینەوە ئەنە بۆ فێرقەی چیکە کاسێکی سەگبا بوو کاسێک بەخوا بایز بای دای لە بنەی قسان نەدەکەم خوا لێم مەگرن بۆ خوا ئەوە داخی دڵ تازانم بای دەدنار نەبوو کە خۆی کاسەکە دراوە بە تۆ جامەکە تۆ دراوە بە تۆ لێ وەرەگرن یەم بێ چیکە وای کاکە وابوو مامۆستا دەست و چاو خۆش بە قسەکردن لەگەڵ تۆ ینی لەگەڵ ئێوە بەڕاستی کاتەکە بەرەو کۆتایی ڕۆین وەکو دوا پەیامی خۆت پێم خۆشە یان بزانم مامۆستا ئەمساڵ پێی خۆشە کێ جامی یۆرۆ بەرێتەوە بەخوا هەر پرتوغال هەر پرتوغال حەزم پرتوغال نازانم نەگبەتی نەگبەتی کورد لە حەزم بە پرتوغال تۆ لەبەر کریستیانۆشە تەواو لەبەر کریستیانۆ کریستیانۆ ئێستا سعودیە ناکا نادی نەسر نادی نەسر لە نەسرە بەڵێ نەسر یاریەکات هیلال باشتر ئێستا هیلال یاریەکەس نەسر لە هیلالیش بردن نەسر وایە ئەزانی بۆ بردەوە سەیرە بەر ڕۆناڵدۆ بردەوە جن نەیبردەوە داوای لێ بردن دەکەم دەست خۆش مامۆستا ئەزانی تۆ تۆ لە برای خۆ بکە منم شتانە بۆ پێکەینی قسە بێگومان بێگومان طبعا من بەلامەوە فێرقە یاری فرقەیەک هیچ فرقێک باش یاریکە بەلامەوە زۆر مهمە ڕاست فرقێکە باش یاریکە حەقە بیباتەوە سا بەرشلۆنە ڕیال مەدرید دا منافەسەیانە لەسەر یاری بۆ منافەسەیان لەسەر بەس من فرقەیەک توخوا اعتماد بکەن سەر بەرازیل اعتماد سەر وڵاتانی کە کەی فرقەیە خۆی فرقەی وڵاتە خۆی نەبێ بە کەڵکی پرسە نایەت ڕاست ئەبێ خۆی بێت بەلامەوە سلێمانی کار هنوودە کاتی خۆی هنوودەکمان هەبوو دەربەنی خان و هات یاری لە نادی سلێمانی کرد زۆرمان وڵاتە پێمان خۆش بوو بە لە کاتێک هنوودە کابرایکی عەرەب بوو ڕاست ڕێز و خۆشەویستی بکە ڕاست بۆ بۆی نەکەم بۆ تای بەس پێمان ناخۆش بوو ئەی بۆ یاریکەرەکانی خۆمان چیان یانی؟ بێگومان. داوای لێبوردن لە کوڕی خۆم ئەکەم. دەستە خۆش مامۆستا گیان زۆر زۆر سپاس کاک دانا تۆش مامۆستا خۆی یەکلایی کردۆتەوە لە پرتوگال بەس تۆ پێم بڵێ ئەو چوار هەڵبژاردەی کە ئەگەنە کۆتایی بە ڕای تۆ کامیانە؟ کامیان یان کێ ئەبێتە براوەی ئەم جامە؟ وەڵاهی ئەوەندەی کە تا ئێستا یاریەکان کراون بە بڕوای من ئیسپانیا دواتر ئەڵمانیا پرتوگال اینجا فەڕەنسا. ئاوا بەم جۆرە. بەم شێوازە. ئیسپانیای باتەوە؟ باوەڕ ناکەم. نا زۆر زۆر ئیسپانیا یاریکەری باشی حەزەکە بزانێت. ئا زۆر باشە چونکە هەر ئەو تا ئێستا ئەمساڵیش زۆر زۆر بەهێز یاریەکەن یاری ئەمساڵ بۆ یاریکردن ئیسپانیا فرقە فرقە هەیە کاکە. ڕاست. ریال مەدرید ریال تۆ سەر ریال مەدریدی هەیە ئەتلیکۆ بەرشەلۆنەی هەیە ئەتلەتیکۆ مەدریدی هەیە ڕاست. ئەتلەتیکۆ سێکە سێ ریال و ئەتلەتیکۆ لە یەک شاران. جمهوری و جمهوری و جیا زۆر سەیرە. ڕاست ڕاست. جمهورەکان جیا داوای لێبوردن لە کوردی خۆم. دەستان خۆش دەستان خۆش شتێک ماوە کاک دانا باسی کەی لە کۆتا. دەستان خۆش بێت زۆر کاکە زۆر زۆر دەست خۆش بۆ مامۆستا عەبدولی حەمە جوان تەمەن درێژ بن ئەم هونەرمەند مداخل بازم مداخل نا نا خۆشحاڵ بووین. ئەم هونەرمەند و ئەم وەرزشکاری دێرین و یەکەم بێژەری کورد لە بواری وەرزشا سوپاس و جێگەی شانازیە کە ئەمڕۆ لەگەڵمان بووی دووبارە سوپاس بۆ ئامادەبوونت مامۆستا گیان. دەستت خۆش بێ کاک دانا میرزاش میدیاکاری وەرزشی و سوپاسیش بۆ هەموو گرافیک و داتانەی ئەمڕۆ هێنات لە بەرنامەکەی خستە ڕوو هیوادارین زانیاریمان بێەوە بەخشی بێت.